بەڕێوە ئەچێتن. دیارە سەرجەم ئەو شتانەی لێرە نمایشەکەن بەرهەمی خۆماڵین، زیاتر ئامانجیان لەوەیە کەوا بەرهەمە خۆماڵیەکان بناسێنن هی ناوچەکە هی سنووری ئیدارەی سۆران. 14 کۆمپانی بەشداریان کردووە لەگەڵ 6 قوتابیش بەشدارن لەم ڤیستیڤاڵە، هەروەها دە جوتیاریش لە ناوچەکە بەشداریان کردووە. ئێستا ڤیستیڤاڵەکە هێشتا دەستی پێ نەکردەوە، ئامادەکاری ئەکەن لە کاتژمێردا بەدوا و ڤیستیڤاڵەکە ئەکرێتەوە. لێرانە لە ئێستادا سەرقاڵی دانانی کەلوپەلەکانیانن. یەکێک لە قوتابیەکان کە لێرە بەشداری کردووە من ئەمەوێ قسەی لێ قسەی لەگەڵ بکەم. سڵاوتان لێبێتن، ئێوە بەچتان بەشداری کردووە ئەم جۆرە ڤیستیڤاڵانە تا چەندە گرنگن؟ سەرەتا بەناوی خوای گەورە میهرەبان بەخێرهاتنی ئێوەش ئەکەین. بەڵێ ئێمە وەکو قوتابیانی زانکۆی سۆران سێمین ساڵە کە ئەم فیستیڤاڵ ئەکرێتەوە، بەڵام ئێمە ساڵ یەکەمانە وەکو سەربەخۆ بەشداری لەم فیستیڤاڵە بکەین. پێشووتر پرۆژەی جیاوازن هەبووە، بەڵام یەکەم ساڵە وەکو کۆمەڵ بەشداری لەم پرۆژانە ئەکەین و بە سێ خواردنی جیاوازن بەشداری کردووە لەگەڵ شەربەتێکی کۆکتێل کە لەوە لەوانە خواردنی دۆڵمەن هیناوە، دۆڵمەی کوردەواری. وەڵا هەندێک شیوەکان خەریکی گەرمکردنەوەی لەبەر ئێستا خەریکی ئامادەکارینە. ئەوە دۆڵمەی کوردەوارین هینە بە شێوازی لای ڕواندز کە دروست ئەکرێ کوبن دروی هێناوە لەگەڵ شەربەتێکی کۆکتێل کە ئێستا خەریکی ئامادەکردنین لەگەڵ بریانێکی بەتامیشن حازر کردووە. ئەم جۆرە ڤیستیڤاڵانە تا چەندە گرنگن بە تایبەتی ناساندنی بەرهەمی خۆماڵی ناوچەکە؟ ڕاستە ئێستا ئەم بەرهەمانە کە بۆ نمونە کەسانی دەرەوەی ناوچەکە دێن شارەزای ئەوانە ئەبن کە مەسەلەن خەڵکانی ئەم ناوچەیە بە چ ستایلێک هەمان خواردن دروست ئەکەنەوە بۆ نمونە کە دۆڵمەیە لەوانە هەر جێگای و بە شێوازێک ئەم خواردنە دروست کاتەوە بەڵام کە دێن کەسێکە لە دەرەوەی شار دێت تامی ئەم خواردنانەکان زیاتر شارەزای کلتوری یەکدی ئەبن هەرچەندە ناوخۆی کوردستانیشە بەڵام کلتوری جیاوازمان هەیە هەم لە ڕووی دروستکردنی خواردنەوە کەواتە شارەزایەکی زۆر باشتر لە ڕووی نەفسیەتەوە بۆ یەکدی دروست ئەبێت. زۆر سپاس دەکەین زۆر سپاس بەڵام من ئەمەوێتن بەشێک لەو بەرهەمانەی کە لێرە نمایش کراون بیان خەینە ڕوو لێرە ئەوەی ئەبینن لێرە هەناری ناوچەکەن کە لێرە نمایش کرانن هەروەها هەرمێ و سێویش لێرە بەشێکیان نمایش کراون من ئەمەوێ قسە لەگەڵ بەشێک لەوانە کە لێرە زۆر باشە بەشداریان کاک کردووە ئازاد سڵاوت لێ بێتن ئەو ئەگەر بابەت و بەرهەمانەی کە ڕووبکەیە زیاتر لە کامێراکەمان فستیڤاڵەکە بە چتان نمایش دەکرێن بەشداری چین؟ سڵاو لە تۆش بەخێرهاتنی کەناڵە جوانەکانت ئەکەم بە هەناری و هەنار و سێو و کدوی خۆماڵی باڵەکاتیمان بەشداری ئەم فستیڤاڵە کردووە وەکو قوتابیەکی زانکۆی سۆران و و وەکو جوتیارێک. ئەم جۆرە ڤیستیڤاڵانە تا چەندە گرنگن بۆ ئەوەی گرنگی بە بەرهەمی خۆماڵی بدرێتن؟ تەبعەن ئەو ئەو جۆرە فستیڤاڵانە زۆر زۆر گرنگن بۆ. بەڵێ وا دیارە کێشەیەک ڕوویدا و ڤیدیۆیە لە.